بەشداریانی هێزی پێشمەرگە ئەنجامداو زیاتر لە 600 کادر و ئەندامی یەکێتی بەشداریان لەو هەڵمەتە کرد. لەو بارەوە ئاسۆ مامەند لە پرسیاری مەڵبەندی کەرکووک و ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی کاریگەری شەیدی سەرکردا ئازاد هەورامی لە خەباتی ڕوایگەلی کوردبرز نرخاند و ڕایگەیاند هەمیشە کادران و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێبازی شەیدان ون ناکەن و درێژە پێدەریە و ڕێبازە پیرۆزە دەبن. شهید ئازاد هەورامی ناوی ئەو کەڵە پیاوەیە کە مێژوویەکی پڕ لە سەروەری لە خەباتی کوردایەتیدا تۆمار کردو. ناوی چوون نێو لاپەڕەکانی پرسەروەری یەکێتی نیشتیمانی کوردستان و خەباتی بێگوچانی گەلی کوردەوە. هەموو ساڵێک لە یادی شەهید بوونی ئەو سەرکردەیە چالاکی جۆراوجۆر دەکرێت و جیاواز لە ساڵانی ڕابردوو مەڵبەندی ڕێخستنی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان هەڵمەتێکی خوێنبەخشینی بۆ بریندارانی هێزی پێشمەرگە ئەنجامدا و لەو هەڵمەتەشدا زیاتر لە 600 کادر و ئەندامی یەکێتی نیشتیمانی کوردستان خوێنی خۆیان بەخشی. ئێمە وەکو مەڵبەندی کەرکووک هەڵساین بە هەڵمەتی خوێنبەخشین بۆ یادکردنەوەی شەهیدی سەرکردە کاکا ئازاد هەورامی کە لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا شەهید بوو. و کاک ئازاد لە شاخی قەندیل لە پێناو ئازادی کوردستان و کەرکووک خوێنی خۆی بەخشی. ئەمڕۆش وەکو وەفایەک بۆ کاک ئازاد و بۆ سەردەم شەیدانی کوردستان پیانەڵێن کاک ئازاد ئەمڕۆ لە شارەکەی تووکە خەمی تو بوو هەمیشە لە شاری کەرکووک ئەمڕۆ ئەندامان دڵسۆزان یەکێتی نیشتیمانی کوردستان وەک وەفایەک بۆ یادکردنەوەی شەهید ئازاد هەورامی و پێی بڕێن خوێنی تۆ بە فیڕۆنە ڕۆیشتووە ئەمڕۆ بە ئازادی بە سەربەرزی لە شارەکەی تووە لە خستخانەکە کەرکووکە کادیران و ئەندامانی یەکێتی نیشتیمانی هەڵمەت خوێنە بەخشن. کادر و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە یادی شەهیدبوونی ئازاد هەورامی وێڕای بەخشینی خوێنان بۆ بریندارانی هێزی پێشمەرگە بەڵێن دووپات دەکەنەوە کە هەمیشە لەسەر ڕێبازەکەی شەهید ئازاد هەورامی و درێژە پێدەری ڕێبازەکەی شەهیدانی کورد و کوردستان بن. هاوکات قارەمانەتی و تێکۆشانی ئەو کەڵە پیاوە بە خەباتێکی بێوێنە وەسف دەکەن. هەموو ساڵێک ئێمە ئابێ وەکو واجبێک یادی بکەینەوە لە بەرەوەی ئەم کەڵە پیاوایەکە کە لە سەرکردەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بە گەنجێتی و لایەتی خۆی خوێنی خۆی بەخشی لە پێناو ئازادی کوردستان و سەرفرازی گەلەکەمان. بە بۆنەی شەهیدبوونی کەڵە پیاوی شارەکەمان کاکە ئازاد هەورامی کە لە ڕۆژێک ئەمڕۆ ژیانی خۆی بەخت کرد بۆ بەدیهێنانی ئازادی بۆ ئەم کەرکووک و کوردستانە، ئێمە ئەوەی کە دەستمان بێمڕۆ تۆت وەکو خوێنبەخشین بۆ شەهیدان بۆ بریندارەکانمان عەفو بۆ ئەو خەڵکی کە پێویستی بەخێنە هەموو کات لە خزمەتان. ئێمە دڵنیای شەهید ئازاد هەورامی ئەکەینەوە لە قەبرە کە ڕێبازەکەی قەدور ناکەین لەسەر ڕێبازەکەی ئەو هەمیشە بەردەوامین چونکە سروودە نیشتیمانەکانی هەر لە جۆمانە ئەزرنگێتەوە وەک ڕێی خەباتمان چەندە سەختە دوور بێ با چوار دەورمان کەڵپەی ئاگر بێ. ئەمڕۆ ئێمە هەڵساین بە وەکو مەڵبەند وەکو کادرانی مەڵبەند هەڵساین بە خوێنبەخشین بۆ ئەم ڕۆژە پیرۆزەی کە یادی شەهیدبوونی کاک ئازاد هەورامی سەرکردەیەکی کورد بووە، سەرکردەیەکی لێهاتوو بوو کە خوێنمان بەخشی بۆ پێشمەرگە بە یادی ئەو سەرکردە مەزنەوە. لە کاتێکدا یادی شەهید ئازاد هەورامی دەکرێتەوە، هێزەکانی پێشمەرگە لە سەنگەرەکانی پێشەوە درێژە بە ڕێبازەکەی ئەو دەدەن و کادر و لایەنگرانی یەکێتیش بۆ جیانی پاکی شەهید ئازاد هەورامی خوێن دەبەخشن بۆ پێشمەرگانەی کە لە پێناوی ئازادی گەل و نیشتیماندا بریندار دەبن. تای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. ئاسۆ مامەند لە پرسیاری مەڵبەندی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەکەی